بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. خلاصة تعظيم العلم أخبرنا به مؤلفه الشيخ صالح بن عبد الله بن حمد العصيمي قراءة عليه وأنا أسمع، وهكذا أصله تعظيم العلم. ئەمڕۆ یان بڵێن ئەمشەو کە شەوی چوارەمی مانگی جومادە الئولایە ساڵی 1444، لە دەرسی چوارەمین لە مزگەوتی شافعی لە کەرکوک گەشتینە المعقد السادس، واتە الأصل السادس. لە سێ دەرسی پێشوو پێنج ئەسڵمان لە ئوسوڵی تەعظیمی عیلم خوێند. ئەسڵی یەکەم تطهیر وعاء العلم، واتە شوێنی عیلم پاک بکرێتەوە. دووەم إخلاص، الإخلاص في العلم، يعني الإخلاص فيه. دووەم جمع الهمة إليه، يعني له، يعني فيه. کابوو ئەبێ قوەتی ڕۆح و هێزی ڕۆح و عەقڵ کۆکەینەوە بۆ عیلم. دوای وتمان الهمة إلى الكتاب والسنة، یعنی ئەو قوەت و خۆ کۆکردنەوە و خۆ سازدانە بۆ قورئان و سوننەت بێ، بۆ علومی کتاب و سوننەت بێ. لە ئەسڵی پێنجەمە ئەو ڕێگەیە بگرینە بەر کە علممان فێرەکات، سلوک الجادە الموصلە، کەسی وایە زۆر زۆر مشتاقە، زۆر گەرمە، زۆر سۆزی هەیە، عەتفی هەیە، گەرموگوڕی هەیە، بەڵام بەداخەوە ڕێگەکە ناگرێتە بەر، با دوور ئەڕوا، بە هەڵا ئەڕوات. باسی ئەوەشمان کرد ئەو ڕێگە بگرینە بەر کە ئەمان باتە علم. ئێستا وا حساب کە خۆت لەسەر علم وەستاوی، ئەوە هەمووی علمە لەبەر دەستایە، هەموو ئەو شتا قەلبی و نەفسی و ئەو شتانەت کۆ کردەوە و هەموو ئەو ئامادەسازیەت کرد، ئێستا لە ناو مەیدانی علمەی، لە ساحەی علمەی، کۆمەڵی علومی زۆر لەبەر دەستت هەیە، کۆمەڵی کتێبی زۆر لەبەر دەستت هەیە، ئەتەوێ بسم الله دەست پێ بکەی. ئێستا ئەم دەرسە ئەوەیە، بۆیە لە ئەسڵی شەشەمە رعایەت فنونه فی الأخذ، ئەبێ ڕەچاوی چی بکەی، چۆن علمەکان وەرەگری، چونکە علم تەنها یەک شت نییە. علومی شەرعی، علومی عەرەبی تەنها یەک شت نییە، کۆمەڵە علمێکن. ئەگەر وریا نەبی، هەر بە تەسەڕوفاتی هەڵەی خۆت، هەر بە سۆز، بە عاتیفە، هەر بە دڵسۆزی و خۆشەویستی بۆ علم و وەلع و تامەزرۆ بۆ علم، خۆت لەبەردەم خۆتا کۆمەڵێک لەمپەر، کۆمەڵێک معوقات، کۆمەڵێک شت دروستەکەی، ناگەی بە علم، یان درەنگەگەی بە علم، یان هەڵە علم فێرەبی. ناگەی، درەنگەگەی، بە هەڵە فێرەبیت. ئەمە هەر خۆت کاتێک کە ڕەچاوی پلەبەندی ناکەی، تەدەڕوج ناکەی، کام لە پێش کامە، کامە گرنگە و کامە گرنگترە، ئەوانە ناکەی، و خەڵکێکی زۆریش بەم دەردەوە ڕۆشتوون. یعنی کەسی وا هەیە زۆر زۆر تامەزرۆی هەیە، گەرموگوڕی هەیە، بەڵام دوایی سارد دەبێتەوە. و لە بیرتان نەچێ و حەدیثەی کە فەرمێ ئین لکل عمل شڕە، نەشاط، هەموو کردەوەیەک لە ئەوەلەوە دەست پێ ئەکەی سەیرەکەی نەشاط و گەرم و گوڕیەکی هەیە. علمیش وایە، هەموو ئیشێک کە ئەنجامی ئەدەی سەیرەکەی لە ئەوەڵەوە گەرم و گوڕی، دوایی وردە وردە شتی تر دێ. إن لكل عمل شرة، نەشاط. ولکل شرة فترە یەعنی انقطاع فتور سارد بوونەوە دێت. کەسێک زۆر عاقڵ نەبێ، زۆر ئیماندار نەبێ، زۆر جدی نەبێ، زۆر خۆناس و دوژمنناس و شەیتانناس و نەفسناس و قیامەتناس و زۆر زۆر خوا عەقڵێکی پێ نەدابێ، دوای فەترەیە وا سەری لێ تێک ئەچێ نازانێ لە کوێیە. بۆیە ان لکل عمل شرە ولکل شرە فترە. باش فمن کانت فترته الی سنتی فقد اهتدی کەسێک زۆر زۆر گەرم بێت دوایی سارد بێتەوە بەڵام لەسەر سوننەت بوەستێ نەیەتە خوارەوە ئەوە ڕێگە حەقەکەی دۆزیەتەوە. کەوابوو ئەسڵ پەلە پەل نییە، ئەسڵ ئەوەیە نۆرماڵ بڕۆی، تەبیعی بڕۆی، نە زۆر بە گەرمی نە زۆر بە ساردی. بۆ تەشبیه نەبێ، تەشبیه نەبێ، وەکو یاری مارەسۆن و ڕاکردنێکی دوور مەودا وایە ئەم ئەعمالانە. ها ئەوەی کە زوو زوو ڕائەکا و لە ئەوەلەوە دوای ئەکەوێ، بەڵام ئەوەشی خاو خاو ئەڕوا و یەک نەمەتی هەیە سەیرەکەی بەردەوامە. ئەبێ ئاگات لێ بێ سارد نەبیتەوە. ان لکل عمل شرە ولکل شرە فترە فمن کانت فترته الی سنتی فقد اهتدی ومن کانت فترته الی غیر سنتی فقد هلک. هلک. کەسی وا هەیە پێش ساڵێک، 2 ساڵ، 10 ساڵ کەسێکی زۆر مولتەزم بە دین، بە عەقیدە، گەرم و گوڕ، خوێنەوار، خوێنەر، قوتابی عیلم، دوایی هەر ڕۆژەی شتێک کەمەبێتەوە، دوای سەیرەکا زۆر زۆر دوور کەوتووەتەوە. بۆیە ئەبێ ئاگات لێ بێ. تۆ لە مەیدانی عیلم ئەبێ ڕەچاو بکەی، ڕەچاوی ئەم شتانە بکەی، رعایە فنونه فی الاخذ و تقدیم الاهم فالمهم، کامە گرنگترینە ئەنجا کامە گرنگە، گرنگ و گرنگترین. لەسەر ئەو عیبارەی الاهم فالمهم فائیدەیەک هەیە، لە هەندێک کتێبە لەوانەیە بێتە ڕێگەتان نووسراوە الاهم فالاهم. هەردووکی هەر بە ئەهەم. لە هەندێک کتێبیشە نووسراوە الاهم فالمهم، هیچ فەرقی نییە، هیچ فەرقیشی نییە. چۆن؟ تۆ شتێکت هەیە یەک دانە، دوو دانە، سێ دانە، چوار دانە تا 50 دانە مەثەلەن، یەکێک لە ناو هەر هەموویانە لە هەموو گرنگترە، ئەوە چییە؟ الاهم من الکل، ئەوە لە یەکەم دابنێ. دانەیەک بێنە لە 48 موهیمتر بێ بەڵام لەمەیان نا. دانەیەک هێنی بە دوایە دایانی. ئە ئەم دانە ئێستا چییە؟ ئەهەمە لەمانی تریان نا؟ ئەهەم. کەوابوو دروستە بڵێین الاهم فالاهم یەعنی بالنسبة الى ما بعده. الاهم فالاهم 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 یعنی بالنظر الی ما بعده. بەڵام ئەگە بڵێین الاهم فالمهم یعنی ئەمە لەگەڵ پێشی، ئەمە لەگەڵ پێشی، ئەمە ئەمەیان بەقەد ئەوە نابێ، ئەمە بەقەد ئەوە نابێ، ئەمە بەقەد ئەوە نابێ، کێشە نییەوە. لە کتێبەکانە بینیتان خۆتانی پێوە مەشغوڵ مە. الاهم فالمهم الاهم فالاهم. ئەوە گرنگە تۆ کامەی گرنگترە مطلقا یان مضافا؟ بە ڕەها کامە موهیمترە پێشی خەی، بە بەراورد لەگەڵ یەکەم یەکتر کامە موهیمترە پێشی خە، ئیشەکە دروستە. قال ابن الجوزي قال ابن الجوزي رحمه الله في صيد خاطره. ابن الجوزی کتێبێکی هەیە ناو نراوە چی؟ صید الخاطر. خاطر ئەوەیە کە بە مێشکدا دێت، بە زیهندا دێ. عادەتی عولەما ئەوانەیان کە ئاگایان لە خۆیان بووە و هیچ شتێکیان ون نەکردووە، چ شتێک بە مێشکیدا هاتووە، چ شتێکی خۆشە، فائیدەیەکە تەقیدی کردووە نووسیوێتی. بەداخەوە ئێستا زۆرینەی خەڵک ئەگەر دڕ و گەوهەریش بە مێشکیا بێ بە دەمیا بێ ناینووسێتەوە، خۆی ناناسێت. هیچی خۆی شتەکانی خۆی بەکەم ئەزانێ. جاری وا هەیە قسەیەکی زۆر مەعقوڵ لەوانەیە بە مێشکی حەکیمێکدا نەهاتبێ، بە مێشکی تۆ ئادێ. خوا ئەیخاتە سەر زیهنی تۆ، ئەیخاتە سەر دەمی تۆ، ئەیخاتە سەر زمانی تۆ، ئیدی بینووسە. نامەیەکت بۆ کەسێک نووسیوە لە دەفتەرەکەتا بینووسە. ڕۆژێک سەفەرتان کردووە دوو قسەی گرنگت بۆ کەسێک کردووە بینووسە، دوو قسەی گرنگت بۆ کراوە بینووسە. ابن الجوزی کتێبێکی هەیە صید الخاطر یانی چی بە مێشکی داهاتووە شتی چاک و مانە نووسوێتی. جا لەبەر ئەوە شتی تایبەتی خۆیەتی خاوەنی کتێبەکە عوسەیمی ئەڵێ صید خاطره کەوابوو کتێبەکەی کتێبەکەی ابن الجوزی صید الخاطر نییە چی بە مێشکی خەڵکە هاتبێ چی بە مێشکی خۆیدا هاتووە صید خاطری. لە بابەتی جمع العلوم لە بابەتی جمع العلوم ممدوح لەو لە ژێر ناونیشانی جمع العلوم ممدوح کابوو ئێستا هەندێک کەسێ ئەڵێ هەموو علمێکت بۆ کۆ ناگرێتەوە لە چەند علمێک شارەزا بە و بەسە. اختصاص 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 ها پسپۆڕی پسپۆڕی پسپۆڕی. ئاخر پسپۆڕی دوای ئەوەی کە لە عیلمەکان شارەزا بی. ئەمما مەعقوڵە تۆ پسپۆڕ بیت لە تەفسیر نەحو نەزانی؟ بە شەهادە نابێ، پسپۆڕی ئەوە نییە. پسپۆڕ بیت بۆ نمونە لە فقه خۆت بە فەقیه بزانی بەڵام ئوسولی فقه نەزانی، ئەساسیاتی علومەکان نەزانی، نابێت. تەعریفێک هەیە بۆ ثەقافە یا بۆ موثەقەف، کێ موسەقەفە؟ کاتی خۆی لە خوێندنەوە کۆنەکانمانا ئەو کاتەی کە شتمان ئەخوێند و لە هەموو شتێک ئەڵێ چی؟ موثەقەف چییە؟ ان تعرف من کل شیء شیئا ان تعرف من کل شیء شیئا وتعرف کل شیء من الشیء شتێ ئیختساسی خۆتە هەموو شتێکی بێ لێ بزانی. بەڵام لە هەموو شتێکیش ئەبێ شتێ بزانی. کەی تۆ ڕۆشنبیری، ڕۆشنفکری ئەگەر چەندین علوم و مەعاریف و فنون هەیە هیچی لێ نازانی؟ ئەمە باسی سەقافە. ئەی لە علوم چۆن تۆ پسپۆڕیت، چۆن تۆ شارەزایت لە ئەساسیاتی علم نەزانی؟ بە کەیفی خۆت، یەکێ بڵێ بەخوا حەزم بە نەحو نییە و یەکێ بڵێ حەزم بە سەرف نییە و یەکێ بڵێ بەخوا ئوسوڵ ناخۆشە و یەکێ بڵێ مەنتیق جێگی نابێتەوە لای من و یەکێ بڵێ بەخوا تەفسیر ئاوهایە نابێت. بۆیە جمع العلوم ممدوح یعنی ئەسڵ ئەوەیە ئینسانی عالم طالب علم فەقێ متفقه لە هەموو عیلمێک فێر بێ، هەموو عیلمەکان شارەزا بێ و مەوسوعی بێ و عیلمی هەمووی هەبێ. بۆیە لە ژێر ئەو ناونیشانەدا لە کتێبی صید الخاطر ئەڵێ چی من كل فن خذ، لە هەموو عیلمێک وەرگرە، هەموو عیلمێک بزان، هەر عیلمێک بزان، من كل فن خذ ولا تجهل به فالحر مطلع علی الاسرار، کەسی ئازاد، بەڵکو ئازا، ئازادی ئازا ئەوەیە کە شت نەهێڵێتەوە بە نهێنی، شت نەز شتانێک هەبن نەیزانێ، فالحر مطلع علی الاسرار، کامەس گەنجینەیە و سڕە و پەنهانە لە علوم، کەسێک کا ئازاد بێ ئەبێ بیزانێ شارەزای ببێت، پاشان ئەفەرمێ ویقول شیخ شیوخنا محمد بن مانع، ابن مانع یەکێکە لە عولەمائی مەملەکە لەوێ ژیاوە، عوسەیمی ئەڵێ مامۆستای مامۆستاکانمان یەکێک لەوانە رحمه اللە فی ارشاد الطلاب لە کتێبیشی بە ناو ارشاد الطلاب ئەفەرمێ ولا ينبغي للفاضل یعنی کەسێک کە ئەگەر ئەهلی علم بێ فاضل مەبەستی ئەوەیە أن يترك علما من العلوم النافعة نابێ کەسێک کەسی عالم کەسی هەڵکەوتوو ها لەسەر فاضل بنووسە هەڵکەوتوو فضلەکە لە ئەذکار و ئەوراد نییە لە عیلمە ولا ينبغي للفاضل أن يترك علما من العلوم النافعة نابێت عیلمێک لە عیلمەکان واز لێ بێنی. ئەوانەی عیلمێکن سوودبەخشن ئەبێ هەموویان بزانی، شارەزای هەر هەموویان هەبیت، بەڵام کامانە؟ ئەڵێ التي تعين على فهم الكتاب والسنة اذا كان يعلم من نفسه قوة على تعلمه. مەرجێکی داناوە قەیدێک ئەگەر بزانی لە خۆت ڕاببینی کە فێری ئەو عیلمە دەبی. ولا يسوغ له أن يعيب العلم الذي يجهله ويزري بعالمه. لا يسوغ يعني لا يجوز، لا يسوغ يعني لا يجوز أن يعيب العلم الذي يجهله. تۆ خۆت عیلمێک نازانی ئەو عیلمە بە کەم باس کەی، سەرف نازانی بڵێی سەرف سوودی نییە، بە کەڵک نییە، زەرور نییە. ئوسول، قەواعیدی فقهی، هەرچ عیلمێک، هەرچ عیلمێک، خوا کە عیلمی شیعر بێ، عەروض بێ، بەلاغە بێ، عیلمی مەنتیق بێ، خۆت شارەزا نیت، خۆت توانات نییە، خۆت ئەوە ئەوەت نییە، نابێ عەیب لەو عیلمانە دەربێنی. ولا يسوغ له أن يعيب العلم الذي يجهله ويزري بعالمه یەعنی تنقیص، یزری، ئیزراء یەعنی یتنقص، یەعنی کابرا بڵێی فڵان کەس زۆر باسی مەنتیق ئەکا موتەفەلسیفە، ئەی تۆ نایزانی، تۆ جاهیلی، تۆ لەوانەیە تۆش بیزانی وا نەڵێی. کا کابرایەک باسی نەحو ئەکا تۆ گاڵتەی پێ بکەی، تەنقیسی کەی، بڵێ هەر خەریکی فڵانە شتە، نا تۆ نازانی. ویزری بعالمه فإن هذا نقص ورذیلە، ئەوە کەمییە، ئەوە کەمییە لە تۆدا هەیە، سیفەتێکی خراپە. فالعاقل ينبغي له أن يتكلم بعلم أو يسكت بحلم، کەسێک کە ژیری هەیە و کەسێک کە عاقڵە و کەسێک کە یەعنی تێگەیشتووە لە خۆی و لە عیلم، پێویستە یان بە عیلمەوە قسە بکات یان شتێک نازانێ بێدەنگ بێت. پرسیاری فڵانە عیلم بڵێ من نازانم، هیچی لێ نازانم. ئەمما ناشزانێ و خەڵکیش بە کەم بزانێ و قسەش لە عیلمێکا بکا کە هیچ عیلمی تیا نییە، نابێ. وإلا دخل تحت قول القائل، ئەگەر کەسێک لە عیلمێک شارەزایی نەبوو ڕەخنەی لەو عیلمە گرت، ئەو عیلمەی بە کەم زانی، باشە ئەو کاتە ئەچێتە ژێر ئەم دوو بەیتە شیعریەی کە عولەما فەرموویانە، تحت قول القائل أتاني أن سهلا ذم جهلا علوما ليس يعرفهن سهل علوما لو قراها ما قلاها ولكن الرضا بالجهل سهل. دیقەت بدەن ئەمە یەکێک لە عولەما ئەم قسە ئەڵێت لە شەرحەکەی لە شەرحی تعظیم العلمە تەخریجمان کردووە، ئەمە قەولی ئیمامی شەوکانیە رحمه اللە صاحب نیل الاوطار و چەندین کتێبی زۆر بە نرخی هەیە. ئەم دوو بەیتە ئیمامی شەوکانی دەربارەی کەسێک ئەیڵێ، قالهما فی رجل یسمی سهلا، شەخسێک بە ناوی سهل، ناوی سهل بووە، دەربارەی ئەم شەخسە ئەیڵێت. تەبعەن ئەم شەخسە کە ناوی سهل بووە قسەی بە عیلمی مەنتق کردووە و توتی مەنتق ئاوهایە و ئاوهایە، كان يذم المنطق مطلقا. ئەمە شەوکانیە دیفاع لە مەنتیقەکە و ئەم دوو بەیتە شیعریە دەربارەی کەسێک ئەڵێت کە بە ناوی سەهلەوە ذەمی عیلمی مەنتیقی کردووە. ئەڵێ أتاني أن سهلا، شخصێک وتوێتی أن سهلا سهل ذم جهلا، یعنی ذم حال كونه جاهلا، جهلا یعنی ذەمەکەی چیە؟ بجهل. ئەگەر کەسێک بە عیلمەوە ذەمی شتێک بکات موسیب بێ کێشە نییە، بەڵام ئەوە عەیبە تۆ خۆت عیلمێک نەزانی جاهیل بی تیایا و قسەشی تیا بکەی و ذەمیشی کەی. یعنی کەوابوو ذەمە علوما مفعول به ذەمە چیە؟ علوما. بەڵام کیف ذم العلوم هذه جهلا حال كونه جاهلا، ئەوە عەیبە. ئینسان عیلمی بە شتێک نەبێ قسەی تیا بکە. ليس يعرفهن سهل، ئەو علومانە سەهل نایزانێ. ئەڵێ هەندێک علوم هەن ئەو کە ذەمیان ئەکا و نایزانێ، علوما لو قراها یعنی قرأها، قراها ئەوە تەسهیلی هەمزەکە کراوە، قرأها یعنی قراها، لو قراها ما قلاها، قلا یعنی أبغضها. قال لە قورئانیش هاتووە یعنی أبغض، لو قرأ هذه العلوم ما أبغضها، یعنی ئەگەر ئەم علمانەی بخوێندایە زەمی ئەم علمانەی ناکرد. بەڵام ولكن الرضا بالجهل سهل، کابرا تەمەڵ تەمەڵ دانیشێت بەڵام علمە بەکەڵ نایە و ئەوەیان زەرور نییە و ئەوە فڵان نییە و ئاسانە، نەتیجە کۆلکەیەکی لێ دەرچووەتەوە. بەڵام ئینسانە بێ وریا بێ، بەوەسی خۆت نییە هەر یەکێک لەوانە دەمکەی. ولكن الرضا بالجهل سهل، انتهى كلامه. دەربارەی لێرە وەکو فرسەتێک لەسەر علمی منطق بۆ نمونە علەما لەسەر منطق علمی منطق چیان وتووە؟ عبد الرحمن بن محمد الأخضري الجزائري كتابێکی هەیە بە ناوی سلم المنورق، سلم المنورق، لەوێ دەربارەی علمی منطق حکمەکەی قسە ئەکات، ئەفەرمێ والخلف في جواز الاشتغال به على ثلاثة أقوال. والخلف يعني الخلاف، يعني علماء إسلام خلاف يعني هي لسر علم منطق. والخلف في جواز الاشتغال به على ثلاثة أقوال، فابن الصلاح والنواوي حرما وقال قوم ينبغي أن يعلم. بيتي دوم ابن الصلاح الشهرزوري محدث، وإمام النووي محدث وفقيه شدوشان، هم محدث وفقيه، هدوشان ألن منطق حرام، علمي منطق عندني حرام. فابن الصلاح والنواوي حرما وقال قوم يعني من العلماء، جماعة من العلماء، ينبغي، ها جاء ينبغي بو واجب جدي بو مستحب جدي، ينبغي هيك لو مصطلحاتنا لمصطلحات فقهاء بنيتا أكربو وجوب أكربو تشيش واستحباب. وقال قوم ينبغي أن يعلما، ها يعلما اللي فكي إطلاق يعني أن يعلم المنطق. لسر أو قولي أو أنا كم غزالية خوان إحياء علوم الدين، الله واجب يا الله مستحب باش. أما بيتي دوم دعاية فرمي والقولة المشهورة الصحيحة، قولي صحيح لسر حكم المنطق، جوازه لكامل القريحة ممارس السنة والكتاب ليهتدي به إلى الصواب. قولي السيم الله بو كي درستا بو كسيك مشكي زيرك به، طبيعتي سليم به، يعني خوي مشكي زيرك به وصاحبي هوانا به، صاحب هوانا. جوازه لكامل القريحة، القريحة يعني الطبيعة السليمة، ممارس السنة يعني كسيك بالعقيدة أهل السنة شارزابه، لكتاب السنة شارزابه، شون كوتو كتاب السنة به، بوشي ليهتدي به إلى الصواب، بو أويكا قواعد علم منطق بكار بينه بو أو فائدانيك علم منطقي بدن راو. كاوي إسا سي قول من هي لعلم منطق، كسي قال مطلقا حلالا، كسي قال مطلقا حراما لعلماء. قولي السيم الله نعم بو كسان شارزاي كتاب السنة بن ومشكيان وطبيعتيان أو سلامت به تا قمران بن بهندك لقواعد علم المنطق. بەڵام علەما کاتێ هاتوون دیراسی ئەم ئەقوالانەیان کردووە، هاتوون وتویانە چی؟ وتویانە ئەم خلافە علەمائی ئەهلی ئیسلام و ئەهلی سوننەت هەیانە باسی منطقێکە کە پێش ئەوەی کە مەنتیق جیا بکرێتەوە لە فەلسەفە. یانی کاتی خۆی متقدمی متقدمینی عولەمائی ئیسلام لە سەردەمی عەباسیەکان بەدوا کاتێک کە کتێبی فەلسەفە و مەنتیق تەرجومە کرایە سەر زمانی عەرەبی چاک و خراپ هەمووی تەرجەمە کرا. یەعنی عیلمی مەنتیق جیا نەکرابوویەوە لە قەواعیدی فەلسەفەی باتل. بۆیە ئەوانەی کە کتێبەکانیان باسی مەنتیق و فەلسەفەی تێ تێکەڵاوە وەکو کندی و فارابی و ابن سینا و کێ و مەجموعی ئەمانە عولەما باسیان ئەو کتێبانەیە یعنی مەنتقێک کە تێکەڵاو بێ بە فەلسەفە مەنتقێک تێکەڵاو بێ بە فەلسەفەی باتل باسەکە ئەوەیە. بۆیە هەندێک لە عولەما لە شەناقیطە لە دەربارەی ئەم مەوزوعەی کە باسم کرد بە چەند دێڕە شعرێک ئەمە باسەکەن. ئەڵێ چی؟ یەکێک لە ناظمەکانیان شعراکانی عولەمائی شنقیط ئەفەرمێ، فإن تقل حرمه النواوی، ئەگە بڵێی نەوەوی حەرامی کردوە مەنتق، وابن الصلاح والسیوطی الراوی، ئەگەر بڵێی نەوەوی و سیوطی و ابن الصلاح حەرامیان کردووە مەنتق، فإن تقل حرمه النواوی وابن الصلاح والسیوطی الراوی قلت قلت نرى الأقوال ذی المخالفە، ئەڵێ جوابەکەم ئەوەیە ئا ئەو خیلافەی لە بەینی عولەما هەیە لە مەنتق، قلت نرى الأقوال ذی المخالفە محلها ما صنف الفلاسفە، ئەو خیلافە لە کوێ ڕوویداوە؟ مەنتقێک کە فەیلەسوفەکان نووسیویانە و عولەمای ئەهلی سوننە نەیان نووسیوە، تێکەڵە بە ئارائی فەلاسفە. اما الذی خلصه من اسلم، یانی ئەمما ئەوەی کە موسوڵمانان نەوە یانی مەنتقیان لە فەلسەفە جیا کردووەتەوە، اما الذی خلصه من اسلم لابد ان یعلم عند العلم، ئەڵێ عیلمێکی زەڕوریە پێویستە بزانرێت. بەهەرحاڵ ئەمە دەربارەی ئەو دوو بەیتەی کە موئەلیف هێناوێتی، أتاني أن سهلا ذم جهلا علوما ليس يعرفهن سهل علوما لو قراها ما قلاها ولكن الرضا بالجهل سهل. کەوابوو ئینسان خۆی عیلمێکی نەزانی با بە نەزانینەوە ذەمی عیلمێک نەکات کە شارەزایی تیا نییە. کەوابوو ئێستا ئەمە ئەسڵێکە لە لە مێشکت لە مەنهەجت لە بەرنامە و پرۆگرامت دایبنێ تۆ لە مەیدانی عیلمی بە هەوەسی خۆت نییە کامەی ئەهێنی و کامەی ئەبەی و جوان وایە و چاک وایە بۆ تالیبی عیلم هەموو عیلمەکان بزانێ بەڵام باسەکە ئەوەیە چۆن ڕێکیان ئەخەی. کامیان لە پێش کامیان دانەی ئەوە باسەکەیە. پاشەوە ئەفەرمێ وانما تنفع رعایە فنون العلم باعتماد اصلین ڕەچاوی عیلمەکان پێشخستنی ئەمیان بەسەر ئەویانە بە تەنها بە دوو شتە بێ احدهما. تقدیم الاهم فالمهم مما یفتقر الیه المتعلم فی القیام بوظائف العبودیە للە. کامیان لە هەمووی پێویستترە و کەسی خوێنەوار و کەسی طالب علم و کەسێک ئەیەوێ علم فێر بێ زۆر ئیحتیاجی پێیەتی ئەوەی کەوا واجباتی تۆی پێ بەڕێوە بڕوات یانی تۆ هەتا فقه نەخوێنی چۆن ئەزۆ ئەتوانی نوێژ بکەی چۆن ئەتوانی ڕۆژوو بگری؟ چۆن ئەتوانی زەکات بدەی؟ چۆن ئەتوانی حەج بکەی؟ چۆن ئەتوانی مامەڵە بکەی کە ئینسان ناتوانێ مامەڵە نەکا شت نەکڕێ کێ هەیە لە هەموو ژیانێ شت نەکڕێ و شت نەفرۆشێ؟ منداڵێ بەیانی ئەچێتە دوکانێ شتە فرۆشێ شتە کڕێ. هەموو کەسێک پێویست پێێتی بۆیە معاملات، بیوع. و عیبادات، کەوابوو عیلمی فقه یەکێکە لەو عیلمانەی کە لە پێش هەموو شتێکە، بۆیە تقدیم الأهم فالمهم مما يفتقر إليه المتعلم في القيام بوظائف العبودية لله. طبعا من باب أولى عقيدة شوية، توحيد والشرك والسنة وبدعة هم إلى سنة وستين. ئەمە پێشخستنی کامە لە هەمووی گرنگترە. پاش نەفەرمێ والآخر أن يكون قصده في أول طلبه تحصيل مختصر في كل فن. يعني بما أبي رعاية فنون جارب بچیت ئاگاتان لە من بێ، ئەمە عیلمەکان دانراوە لە بەدەستە، سەیری عیلمەکانەکەی بۆ نمونە ئەمەیان عەقیدەیە لەبەرەوەی حەڵا، ئەمە شرک و تەوحید و بەهەشت و جەهەنم و خالدین فیها ئەبەدا و چی و چی لەسەرەوەستێ بێ، ئەمە لە هەمووی مهمترە. باشە ئەوەیان فقهە، ئیشی ڕۆژانەی خۆت نوێژ و ڕۆژ و عیبادەت و چی لەسەر ئەوەستێت، ئەوە مهمترە لە فلان و فلان و فلان. ئەمە جارێ ناو عیلمەکان کامی ڕەگەزی عیلمەکان لە هەموو مهمترە، ئەمە یەکەم ئیشی ڕیعایە، یەکەم ئیشی ڕەچاوکردن و چاودێریە. ئەنجا گریمان بۆ نمە فقه دانا، فقه ئایا بە یەک کتێب ئەخوێنرێ یا بە دوو یان بە سێ یان بە چوار؟ ئەنجا بۆ خوێندنی فقه مەتنی یەکەم، مەتنی دووەم، مەتنی سێیەم، کتێبی یەکەم، کتێبی دووەم، کتێبی سێیەم، کامیان لە پێش کامەیە؟ ئەمما تۆ بڵێی وەڵا کاکە من خۆم شارەزام لە فقه، کاکە چ مەجموعی ئیمامی نەوەوی ئەیەنم کاکە خۆم ئەیخوێنمەوە، چیم داوە لەم مەتنە بچوک بچوکانە هەر ئەچم کاکە تۆ لێرەوە بچی لەوێوە بچی هەر ئەگەیتە ئەوێ، هەر ئەوە ئەیەنم و ئەیکەمەوە و شەو ڕۆژ خەریکم و تەواو. دوای ئەوە ئەوەندەی قیل و قالە بینیت و ئەم وتی و ئەو وتی، لەوانەیە مورتەدیش بیتەوە. نابێت، چونکە ئەوە عەقڵی تۆ تەقەبولی ئەو شتە ناکا، بێ کەم کەم سەرکەوی. کەوابوو ڕەگەزەکان کەم عیلمە لە ناو هەموو مهمە ئەوانە اختیارکە. دوای بۆ هەر عیلمێکیشی أن يكون قصده في أول طلبه لە کاتی بیدایەتی طلب علمە تحصيل مختصر في كل فن، لە هەموو عیلمێک مەتنێک. إذا استكمل أنواع العلوم النافعة، بەڵام ئەگەر هەمووی تەواو کرد، بۆ نمونە 20 عیلمت لەبەردەستە، 30 40 لەبەردەستە، لە هەر هەمووی کتێبێکت خوێندوەتەوە، قەیدی نییە دوایی لە کام عیلمە ئەتەوێ پسپۆڕ بیت. بۆ نمونە حەزت بە تەفسیری قورئانە، بەڵام هەموویت خوێندووە عیلمەکان 30 40 چەند دانەیە هەمووی زانی. جا ئەمەیشی یەک کتێبی داناوە في كل فن مختصر في كل فن، بەڵام بە تەجروبە بە یەک کتێب ناتوانی، بە یەک کتێب ناتوانی. بۆیە یەک کتێب دەرەقەتی ناتوانێ حەسری هەموو عیلمێک بکات. ئەنجا دوای ئەوە ئەچی بە دوای کام عیلمە لەگەڵ تەبعی خۆتا و لەگەڵ سەلیقەی خۆتا و لەگەڵ توانای خۆتا، فیقهە، تەفسیرە، حەدیثە، هەر شتێکە، إلى ما وافق طبعه منها وآنس من نفسه، لە خۆت ڕابینی لەگەڵ نەفستە زیاتر، لەگەڵ عەقڵتە زیاتر، قدرة عليه فتبحر فيه سواء كان فنا واحدا أم أكثر. جا ئەگەر لە یەک علم ئەتەوێ شارەزایی پیاکی، لە دوو علم یان زیاتر، توانایی تۆ چەنە قەیدی نییە، با پسپۆر بی لە دوو سێ چوار علم مشکلە نییە، بەڵام ئەبێ هەموو ئەوانەی ترت زانی بێ. پاشان فەرمێ ومن طيار شعر الشناقطة قول أحدهم. ئەمە مصطلحێکە، طيار شعر الشناقطة. طيار کامەیە؟ شعری طيارمانەیە. لەسەر کلمەی طيار بنووسە الذي لا يعرف قائله. هەندێک شعر هەیە کەس نازانێت چێ وتوێتی، بەڵام زۆر مهمە، زۆر مهمە. حتی لە شعری جاهلیشە هەندێک ئەبیات هەیە لە بچۆ بیخوێنەوە ئەڵێ لا يعرف قائله، نازانی چێ نووسێتی، بەڵام حجەشە، قسەیەکی تەواویشە. بۆیە ومن طيار شعر الشناقطة، شناقطة نسبەیە بۆ شنقیط لە وڵاتی موریتانیا. هەندێک لەوان چیان نوتوە لە شعراکانیان وإن تريد تحصيل فن تممه، ئەتەوێ علمێک شارەزابی ئەو علمە تەواو کە جارێ، یعنی ئەمەش ئوسلوبێکە. ئێستا جامیعات بە عەکسی ئەم ئوسلوبەیە، چ جامیعە سەیرەکەی حەوت عیلم دە عیلم بە یەکەوە خوێنی، لە حوجرە بۆ نمونە سەیرەکەی پێنج عیلم دە عیلم بە یەکەوە خوێنری. بەس ئەمە ئەم ئەم وا ناڵێ، ئەڵێ یەک عیلم بخوێنە، بۆ نمونە نەحوە خوێنی چەند کتێب بخوێنە تەواو ئەنجە بچۆ عیلمێکی تر، ئەوە تەواو ئەنجە بچۆ شتێکی تر. ئەم تەریقەیە لە هەندێ وڵات متابعەیە یانی جێبەجێیەکەن. وإن ترد تحصيل فن تممه وعن سواه قبل الانتهاء مه يعني كف يعني جگە لەو عیلمە هەتا ئەو عیلمە تەواو نەکەی دەست بۆ شتی تر مەبە. بۆ نمونە نەحوە خوێنی یەک دوو سێ چوار کتێب بخوێنە تەواو هەمووی زانی بچۆ سەر سەرف مەسەلەن بچۆ سەر شتێکی تر بەو شێوازە. ئەمەش بۆخۆی تەریقەیەکە. وعن سواه قبل الانتهاء مه یعنی کف. وفی ترادف العلوم المنع جاء ئەمما چەند عیلمێ بەیەکەوە ئەڵێ عولەمائی مورەبی تەجروبەدار مەنعیان کردووە چەند عیلمێ بەیەکەوە بخوێنی پێنج شەش چوار چەند دانە بە یەکەوە عیلم بخوێنی ئینسان دەرەقەتی نایەت. وفی ترادف العلوم المنع جاء ان توأمان استبقا لن يخرجا. نمونەی بە چی هێناوەتەوە؟ تەوئەم لف حەیوانێک یان ئینسانێک ها بێچووی ئەبێ هەردوو بێچووەکە بە یەکەوە دەربێن چی ئەبێ؟ ناتوانن ئەبێ یەکێکیان دەربێ ئەنجا ئەوی تر بێتە دەرەوە. ئەکرێ بۆ نمونە دایکێک بە یەک جار دوو منداڵ بە یەکەوە لە یەک کاتە لە یەک لەحزەیە حەیوانێک دایکێک بەچکەیەکی بێ بێ هەردوو بەچکە بە یەکەوە ئەڵێ ان توأمان استبقا لن يخرج ئەم مسابقە بکە ئەڵێ با من بچم ئەڵێ با من بچم هیچیان نایەن دەرەوە کابوو تەوێ دوو علم بە یەکەوە کۆکەیتەوە لای ئەمان ئەڵێن نابێت فێر نابێت. ئەمە بۆ جۆرێک لە جۆرەکانی تەریقەی تەریقەکانی خوێندنی عیلم هێنای، بەڵام جاری وا هەیە زروفی دێتە پێشەوە ناتوانی یەک عیلم بخوێنی. بۆ نمونە یعنی هیچ مامۆستای ئێستا ئامادە نییە تۆ هەموو ڕۆژێ بەیانی تا ئێوە دەست پێ بڵێتەوە یەک مادە، یان هەموو ڕۆژێک دەستت پێ بڵێتەوە، یان بۆ نمونە بێت بۆ نمونە لە ماوەی چەند مانگێکا یەک کتێبت پێ تەواو کە، یەک عیلمی پێ تەواو کە. بۆیە لەبەر ئەم هەموو مەشغەڵەت و لەبەر ئەو هەموو شتانەی کە ئێستا هەیە سەیرەکەی دەرسەکان تەوزیع کراوە لەسەر علومەکان، لەسەر مامۆستاکان، لەسەر کاتەکان. یان جاری وا هەیە نا کاتیش هەیە تواناش هەیە، بەڵام شەخسێک قودرەی هەیە. قودرەی هەیە ئەتوانێ دوو علم سێ علم چوار علمیش بەیەکەوە بخوێنێ توانادارە فێریشە بێ بۆیە مؤلف ئەفەرمێ ومن عرف من نفسه قدرة علی الجمع جمع بەڵام ئەگەر کەسێک توانای بوو ئەزانێت ئەگەر دوو و سێ و چەند علمێکیش بخوێنێ قەیدی نییە با چەند علمێکیش بەیەکەوە بخوێنێ وكانت حاله استثناء من العموم ئەو کاتە ئەم موستەسنایە، ئەمما ئەگەر کەسێک مێشکی قورس بوو، ناڕەحەت بوو بەلایە، فێر نەبوو، ئەسڵ ئەوەیە یەک شت بخوێنی یەک شت فێر بی ئەوە تەواو کەیت شارەزا بووی ئینجا بچیتە سەر شتێکی تر، بەڵام ئەگەر کەسێک خۆی ناسی و ئەزانێ ئەتوانێ ئەتوانێ دوو عیلم کۆکاتەوە. قال حفظه اللە المعقد السابع ئەسڵی حەوتەم. المبادرە الی تحصیله و اغتنام سن الصبا والشباب ئەسڵی حەوتەم ئەوەیە ئینسان چی بکا لەسەر مبادرە بنوسە الاسراع فی الابتداء بالعلم ها شخصی وایە ئەڵێ با ژن بێنم با ئەوەندە ماڵم هەبێ، با ئەوەندە پارەم هەبێ، با ئەوەندە شەهادەم هەبێ، با ئەو پرۆژەیە تەواو کەم، با ئەوەندە ساڵ بۆستم دوای ئەوە دەست پێ ئەکەم. ئەمە خیلافی ئەسڵە، خیلافی ئەسڵە و یەکێکە لە وەساوسی شەیتان و معوقات. بۆیە ئەسڵ ئەوەیە الاسراع فی تحصیل العلم، یعنی پەلە بکە، نەک لە کاتی خوێندنە پەلە بکەی. نا کاتێک هایتە ناو عیلمە بەرنامجی خۆیە بەپێی بەرنامج ئەڕۆی نا ئەمە پەلە لە دەست پێکردنە بۆیە ئێستا ئەگەر بچنە سەر ئەسڵی دوای ئەوە هەشتەم بزان چی نووسراوە لزوم التأني في طلبه وترك العجلة هامزان. ئەڵێ لەسەرەخۆ لە کاتی عیلما کەم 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 کەمە لەناو عیلمای نابێ پەلە بکەی بەڵام پەلە بۆ عیلم جیاوازە. ئێستا ئەم ئەسڵەی حەوتەم لەگەڵ ئەسڵی هەشتەم فەرقیان چییە؟ حەوتەم پەلە لە دەستپێکردن، بەڵام تۆ لەناو عیلمای نابێ پەلە بکەی ئەوەندە زەحمە بۆ خۆ دروست کەی، قەرەباڵخی بۆ خۆ دروست کەی نەتوانی بیبەیتە ڕێوە. وازحە المبادرة الى تحصیله یعنی پەلەکردن لە دەستپێکردن. باشە واغتنام سن الصبا والشباب قۆستنەوەی تەمەنی منداڵی و گەنجێتی، منداڵی و گەنجێتی، چونکە بۆچی ئەو کەسەی منداڵە پێنج ساڵانە، حەوت ساڵانە، پێش باڵغ بوونە، گەنجێتییە، هەر هێشتا قەواتع و مەشاغل و ئەوانەی کەوا مەشغوڵی ئەکەن لە دونیا کەمە یان نییە، بەڵام کە گەورە بوو تەکالیفی زۆر کەوتە سەر ئەو کاتە ناتوانێت یانی کاتێکی زۆر بە عیلم بدات بۆیە. قال أحمد يعني إمام أحمد ما شبهت الشباب إلا بشيء كان في كمي فسقط ئەڵێ گەنجێتیم بە هیچ شتێک نەشوبهاندووە ئیلا ئەوەی کە چۆن ئەگەر شتێک لە ناو قۆڵەکەت بێت یعنی زۆر بە خێرای هەن لێت بکەوێتە خوارەوە بڕوا یعنی گەنجێتی سەریع ئاگات لە خۆت نیە سەیرەکەی تۆ گەنجێتیەکەت نەماوە گەنجێتی چی؟ تۆ ئەگەر ژن و ماڵ و کار و کاسپی و ماڵ دروستکردن بەداخەوە لەم زەمانەشە کە هەتا ئەم زانکۆ و کولیات و مولیاتانەی کە هەیە تا تەواوی ئەکەی و ئەدادی و تەواوی ئەکەی دوایی هەتا ژنەیەنی بە زۆر بە ناڕەحەتی بە تەکلیفەوە دوای ئەوە دە پانزە ساڵیش ئەبێ بە بەدبەختی هەتا خانوویەکت ئەبێ. کاتێک تۆ خۆت خانوویەکت نییە تا بوویتە خاوەن خانووی سەیرەکەی شەش حەوت مناڵیشت هەیە ئەوانیش خانوو ماڵیان ئەبێ. ئیتر تۆ هەتا پیر ئەبی هەر ئەبێ ڕاکەی دوایی بە کەڵنای خواحافیز. ئەمە ئەم زەمانە تەمەن زۆر ناڕەحەت. بۆیە لە هەر زەمانێکا تەڵەبی عیلم لە گەنجێتی یا لە مناڵی لەم زەمانە بە تایبەت زیاتر. بۆیە ئەوەمان تەمەنمان گەنجە مناڵین ئەوەمان کە مناڵمان هەیە ئەیەوێ عیلم بخوێنێ ئەوەمان تەڵەبەی هەیە ئەوێ فێری کە کەسوکاری هەیە ئەم ئەسڵە لەبیر نەکە چونکە یعنی لەوانەیە لەوانەیە مقەڕەڕاتی تەڵەبی عیلم هەموو جارێک لە مەجالیسەکان لە باسی ئەکەین ئەوەی کە بۆ ئێوە دانراوە لە ماوەی چوار ساڵە لە ماوەی چوار ساڵ تەواوی کەن سێ ساڵ تەواوی کەن بەس سەبرتان هەبێ ساڵەکان ئەڕوا تەواوتان کرد ئەو کاتە ئەزانن چیتان کردووە بەڵام بەس تەواوی مەکە وەکو ئەوانەی کە ئێستاش بۆ نمونە خۆیان بە مەلا و مودەڕیس زانن تا ئێستا عیلم نازانن یا بەشێکی زۆر لە عیلم نازانن هەروا ئەچن بە دەردی ئەوان ئەڕۆن. بۆیە زۆر گرنگە لە تەمەنی گەنجێتی یا لە مناڵی مقەڕەڕات و مەنهەجی چی تەواوکەی عیلم. یعنی ئێستا ئەگەر لە 20 عیلم بۆ ئێوە دانراوە لە چوار پێنج ساڵە هەر یەکی چەند کتێبێ 40 50 کتێبە هەر هەموویتان تەواو کرد دوای چوار پێنج ساڵەکەی تر بەس مراجعەکردن و وتنەوەی لەسەر ئێوەیە تۆ هەمووی زانی. بەڵام ئەوەی کە تەواوی نەکردووە، ئەوەی کە تەواوی نەکردووە، کاتی خۆی گەنجێتی نەقۆستووەتەوە، منداڵی نەقۆستووەتەوە، کەسێک نەبووە دەستی بگرێ، هەر پێی ئەتلێتەوە هەتا عومری تەواو بێ، هەر هێشتا عیلمەکان نازانێ. ئەگەر وا نییە، با هەموو ئەو کەسەی کە گوێی لە ئەم قسانەی من ئەبێ، لە مامۆستایانی ئایینی، لە دوعات، لە تەلەبەی عیلم، خۆی قیاس کا. بڵێ من نەحو هەمووی ئەزانم، بڵێ من سەرف هەمووی ئەزانم، بڵێ من لە ژیانمە یەک تەفسیرم بە وردی خوێندۆتەوە، تەفسیرێکی عەرەبی ئەیزانم، بڵێ من مقەڕەڕاتی فقهی مەزهەبی شافعی هەمووی ئەزانم، بڵێ من بلوغ مەرام ئەزانم، بڵێ من لە ژیانمە بوخاریم خوێندۆتەوە و هەروەها. بەڵام ماشاءاللە دوعاتی زۆر، تەڵەبەی عیلمی زۆر، عولەمائی زۆر، مەبەستم عولەما نییە. ئەوەی کە خۆی بە شتە زانن نا حاشا علماء علماء بەهەرحاڵ بۆیە ما شبهت الشباب إلا بشيء كان في كمي فسقط ها هەر شتێک چۆن لە ناو قۆڵەکە تا بێ و بڕوا و ئیتر تەواو لێت بکەوێ وەک وایە شتێکت لێ بکەوێ گەنجێتی ئەڕوا و نایەتەوە. والعلم في سن الشباب أسرع إلى النفس ئەمما فێربوونی عیلم لە کاتی گەنجێتییا ئەڵێ زووتر ئینسان نەفسی پێیوە ئالوودە ئەبێ و بەرەو بەرەو ئەو دێ، وأقوی تعلقا ولصوقا زووتر ئەنووسێت بە نەفسیەوە و بە ڕوحیەوە و بە عەقڵیەوە. قال الحسن البصری العلم فی الصغر کالنقش فی الحجر چۆن لەسەر بەردێک شت هەڵەکۆڵی نەقشەکەی سەیرەکەی بەردە لەسەری ئەمێنێ ساڵەهای ساڵ منداڵیش وایە ئێستا بۆ ئەڵێی وەڵایی منداڵی خۆش بوو یادەوەری منداڵیت زۆر لەبیر ماوە بۆ شتی مانوکەر و مەشغوڵکەر نەبوونە کاتی خۆی بە هەرچی شتێکەوە ئالودە بووبی سێکێ و شتانە لەبیر ماوە بەڵام ئێستا ئەوەندە شت ڕووەدا لە ژیانتا بۆیە شتەکان لەبیر نامێنێ ئەوەی هی گەورەی لەبیر نامێنێ العلم في الصغر كالنقش في الحجر فقوة بقاء العلم في الصغر كقوة بقاء النقش في الحجر چۆن ئا ئەو شتە نەقشە لەسەر بەرد دەمێنێت وەک وایە وەک ئەوە نییە کە لەسەر خۆڵ، گڵ، لەسەر قوڕ، لەسەر گەچ، لەسەر شتی تر، نا لەسەر بەرد کۆڵراوە، تیایا نووسراوە. عیلمیش وایە ئەگەر لە منداڵیدا فێری بی. فمن اغتنم شبابه نال اربه یعنی حاجته، ارب یعنی حاجە. یعنی هەر کەسێک گەنجێتی قۆستەوە ئەوە ئەوەی کە پێویستێتی دەستی ئەکەوێ. وحمد عند مشیبه سراه یانی لە کاتی پیربوونی گەورەبوونی و پیربوونی ئەنجا سوپاسی چی ئەکات سراه بنووسە زەمەنە شەبابی یانی بیهێنە پێش چاوی خۆت ئەگەر تۆ ئێستا تەمەنت 15 ساڵە تا 20 ساڵ لە پانزە تا 20 لە پێنج ساڵە فێری علم بوویت یەعنی تۆ لە 20 تا 50 30 ساڵ بەس بەروبوومی پێنج ساڵە پێنج ساڵەکەی پانزە تا بیستت خوارد هەموو ژیان مەمنونی ئەو پێنج ساڵە نابی؟ ئەڵێ ئەو پێنج ساڵە ماشەڵڵا هەموو شتێک فێر بووم هەموو شتێکم زانی. ئەی ئەگەر نە پێنج ساڵ 20 ساڵ 25 ساڵ 30 ساڵ بەس تۆ خەریکی علم بی و هەر فێر نەبی تخوا لە ڕوو دێ باسی کەی تفی تێ ناکەی ماونەی بەدەستیەوە کەوابوو ئەو پێنج ساڵە ئەو چەند ساڵەی کە دانراوە بۆ تەلەبی عیلم بیقۆزەوە و بۆ ئەوەی لە ئایندەیە تۆ سوپاسی ئەو پێنج ساڵە بکەی ئەو شەش ساڵە بکەی ئەو چوار ساڵە بکەی. اغتنم سن الشباب يا فتى عند المشيب ها يحمد القوم السرى يعني زمن الشباب لە کاتی پیرێتیە ئەنجا مەدحی چی ئەکەیت؟ گەنجێتیەکە. ولا یتوهم لێرەوە بۆ ئەوەی کەسێک لە مێشکێ دروست نەبێ وەڵای کاکە تازە گەنجێتی ڕۆشت و ئینسانیش لە گەنجێتی و مناڵیە فێری شت نەبێ فێر نابێ ئەمەش وەسوسەی شەیتان و نەفسە ئەم گومانە ڕەدەداتەوە ئەڵێ با کەس وا گومان نەبە. ولا یتوهم مما سبق ان الکبیر لا یتعلم وا نەزانی کەسێک گەورە بوو تەمەنی گەورە بوو فێر نابێ لا واللە 90 ساڵ تەمەنت بێ جدی و حەریس بە فێرەبی بەس بزانە چۆن علمە خوێنی و چۆن چیەکەی. ولا یتوهم مما سبق ان الکبیر لا یتعلم بل هؤلاء ئەڵێ ئەوەتانە تەماشاکە. اصحاب رسول اللە صلی اللە علیە وسلم تعلموا کبارا ئێ مەگەر گەورە نەبوون تەمەنیان نەبوو؟ تەمەنیان بوو بەڵام فێریش بوون. تعلموا کبارا ذکره البخاری فی کتاب العلم من صحیحه. ئەی باشە چی؟ کەوابوو ئێستا تۆ لە گەورەییش هەر فێرەبی و لە گەنجێتیش هەر فێرەبی. باسەکە چییە کەوابوو؟ ئەڵێ وانما یعسر التعلم بەڵام ناڕەحەتە. ناڕەحەتە. وانما یعسر التعلم فی الکبر کما بینه الماوردی فی ادب الدنیا والدین. بۆچی ناڕەحەتە؟ لکثرة الشواغل. ها کاتی خۆی لە محازرات و شتە بینیومە هەڵە مامۆستایەک دەرسی شەرح کردووە، منداڵەکەی هاتووە فارس وت بابە بابە ئارد نیست، وتێتی باوکە ئەوە ئارد نیست. مامۆستاکەش بڕێک وەستا و دوایی نەیزانی چوو. وتێتی وەڵا بە عەرەبی وتی، وتی ئارد نیستینەکەی لەبیر بردمەتەوە، نەیزانی لە کوێ ئێت. ڕۆژێ ئارد نییە و ڕۆژێ ئاو نییە و ڕۆژێ فڵان نییە و ڕۆژێ ئاگر نییە و ڕۆژێ نەوت نییە و ڕۆژێ تۆ گەورە بوویت شەواغل نایەڵێ. بۆیە ئێستە فرسەتە ئەو کەسەی کە ئیشی نییە و دەستی بەتاڵە بۆ عیلم و ماندە چەند ساڵێک لێ ببڕێ بەس مەنهەجێکی تۆکمە، مەنهەجێک دائیمەن تەرکیز لەسەر ئەوە کەم سەقفی زەمەنی هەبێ، ئێستا 2023 یەکی یەکە بۆ نمونە، ئێستا ئمڕۆ وا نییە بەڵام با بڵێن وایە، چەند کاتێکی کەممان ماوە، 23 یەکی یەک هەتاوەکو یەکی یەکی مەسەلەن 2027 ئەبێ ئا ئەو هەموو کتێبانە بخوێنمەوە هەر هەمووی حاشیەی لەسەر بنووسم هەمووی بزانم تەواو. بینووسە. یەکی یەک ئەگەر بمێنین یەکی یەکیش دێت 27 چوار ساڵیش ڕۆشت، بەڵام هەر کەسێ ئاوا سەقفی زەمەنی دانابوو بۆ عیلم ئەگا یان نا؟ ئەگا. بەس سەقفی زەمەنی دامەنێ، کات دامەنێ، لەوەچی 37 یش بێت تۆ هەر فێر نەبووی. کەوابوو ئینسان لای خۆیەتی. لای خۆیەتی چی ئەکا چ بڕیارێک ئەدا. وإنما يعسر التعلم في الكبر كما بينه الماوردي في أدب الدنيا والدين لكثرة الشواغل وغلبة القواطع لەسەر قواطع بنووسە الموانع وتكاثر العلائق. تەرکیز کەن سێ سەر سێ وشە، شواغل، قواطع، علائق. ها بزان چ سێ کەلیمەی بەکار هێناوە. شواغل ئەوەی کە مەشغوڵتەکە، قواطع ئەوەی کە مەنعتەکە، علائق ئەوەیە کەوا دڵت لەگەڵ یە پەیوەستە. جا شەخسی وایە پەیوەستە بە عاتیفەی برادەری و کات کوشتنەوە، هەیە بە گەڕانەوە، هەیە بە چیەوە، ئەنواع عەلائیق هەیە، شت هەیە ئێستا ناتوانین دەرسەکە درێژکەینەوە، بەڵام لەسەری بنووسە ئەم سێ وشەیە لە دەرسی ترا لە شوێنی ترە پرسیار لە مامۆستایان بکە ئەوانەی کە لە عیلمی تەزکیە شارەزان، ما الفرق بین الشواغل والقواطع والچی؟ علائق، ئەمانە چین؟ ئەم سێ مستەڵەحە چین؟ وەکو چی و چی؟ یەک، دوو، سێ، چوار، ئەنجا مەیان کە. کات زۆر مەکوژە. فمن قدر على دفعها عن نفسه أدرك العلم، هەر کەسێ ئەم سێ شتەی لە خۆی دوور خستەوە ئەوە ئەبێ بە کەسێکی شارەزا و عالم. والله تعالی أعلم وصلى الله على سيدنا محمد والحمد لله رب العالمين.